یقین چیرۆکی زۆر جوان ئەگێڕێتەوە کافتەی بەڵێ باسی خاتونێک ئەکات جا پێشەوەیش بەسەر خاتونێک ئەڵێ پاشایەک بڕیاری داوە هەر کەسێک بتوانێ شتێکی دەگمەنی جوان بکات خەڵاتی بکات هەرچی زەڕەنگەری مەملەکەتەکەی خۆیەتی بانگیەکە ئەڵێ گوڵێکی جوانم بۆ دروستکەن لە ئاڵتون هیدم بە کەسێک کە سەرکەوتوو بێ لە هەر بواری لە بوارەکانی ژیانە وەکو چۆن خۆمان بڵێن ئێستا خەڵاتی نۆبڵ هەیە خەڵاتی نۆبڵ باشە ئەڵێ کەسێک لە ئەدەبا سەرکەوتوو بێ خەڵاتە کرێ بۆ نمونە لە هونەرا سەرکەوتووە خەڵاتە کرێ لە میوزیکا سەرکەوتوو بووە لە بواری زانستیا سەرکەوتوو بووە پرۆژەی هەبوو سەرکەوتوو بووە ڕۆژێکیش دەست نیشانەکەن ئادی کاکە ئەمڕۆ هەر کەسێک ئەتوانێ شتێکی دەگمەن پێشکەشکە بابێت بۆ کۆشکی پاشە کەسێک دێت لەوحەیەکی زۆر جوانی هێناوە ئەم لەوحە جوانەی کە هێناوێتی ئیتی بۆ پاشای شەرحەکە ئەمە باس لە چی ئەکا ئەوە باس لە چی ئەکا ئەم ڕەنگە بۆ کاڵە ئەمە بۆ تۆخە ئەمە بۆ دوورە ئەمە بۆ نزیکە مردەکاریەکانی لەکوێیە ئادی سەرنج بە لە میترا چی ئەدەبزیتەوە پاشا زۆر بەڕلیە بێ دەستخۆشیەکی زۆری لێەکە دوای ئەوە کەسێکی تر دێ بە خۆی و کتێبێکەوە کتێبێکی زانستی زۆر پڕ لە مەعریفەی نووسیوە هەر پاشا لێی وەرەگری ئەم کتێبە عەجایە بەم کتێبە سێ هەم کەس کەسێک بە خۆی و ئامیرێک دێت ئامیرێکی میوزیکی زۆر شتێکی جوان جوان ئەسفەکە ئەمیشە چێتە فەزایەکی ئیسراحەتەوە ئارامیەوە زۆری بەدڵە بێ ئەمانە چنرۆشنی خۆیان دانیشن لە پەنایەنان خاتونی دانیشتووە پاشا ئەڵێ ئەی خاتونیان تۆ چی تێ پێشکەشمانێکی فەرموو ئەڵێ وەڵا من هیچم نییە ئەڵێ خێرە بۆ چی هاتووی نازانی پێش بڕکی ئەڵێ بەرە وەڵا ئازانم ئەم سێ مناڵەهی منن ئەبێ یەکێکیان خەڵاتەکە بەرێتەوە ئەها ئەم خاتونە خۆ هیچی نەزانیوە پاشا ئەڵێ کاکە ئەو پێش بڕکێ کۆتایی هات بۆ ئەوە هەموو خەڵکە هاتووە ئەڵێ ئاخر من ئەبێ خەڵاتی ئەم خاتونە بکەم کە توانێتی ئەمانە پەروەردە بکە ئێمەش گرنگە بین لێرا بۆ پرسیارەکەی جەنابت ئاخر بین کەسێ پەروەردە بکەین کە بە کەڵکی زەمانی خۆی بی کەسێ پەروەردە بکەین کە سوود بگەیێنێ کەسێ پەروەردە بکەین کە بتوانێ گۆڕانکاری بکە کەسێ پەروەردە نەکەین کە من ئەو شتانی مەحروم بووم لێی بەدەستم نەهێناوە حەزەکانی خۆمە بمێلە وا ڕەنگ باتەوە ئەو کاتە کەسایەتی مناڵەکەی من چی لێ دێ ئایا ئەو کاتە ئەو کەسە فۆتۆکۆپیەکەی من نابێ کە خۆی بەدڵی نیە و من بەدڵمە ئایا ژیانی ئەو کەسە چی لێ ئەکەین ئێمە تۆ وەرە هێڵە گشتیەکان ئاراستە گشتیەکان بە چاکی بە جوانی باسکە بەڵام ناشکرێت ئێمە وردەکاری بابەتەکان بتوانین لێ تێبگەین چونکە ئەو ژینگەی کە ئەوی پەروەردە کردووە سەد دەرسەد جیاوازە لەو ژینگەی کە ئێمەی تیای Thank you.